لەگەڵ نۆژانکردنەوەی ڕێگای مەرزی چێلێ بە گوژمەی دو ملیار و 800 ملیۆن دینار لە ماوەی دوو مانگدا وەزارەتی ئاوەدانکردنەوە بردی بناغی سێ پرۆژەی گرنگی ڕێگەوبانی بەدەڤەری ڕاپەڕین بە گوژمەی نزیکەی 10 ملیار دینار خستووەتە بواری جێبەجێکردن چاکردن و قرتاوکردنی گوندەکانی بناری قەندیل ڕێگاسازی 17 گوندی مانگوڕایەتی بە درێژی 47 کیلۆمەتر لەگەڵ نۆژانکردنەوەی 28 کیلۆمەتر ڕێگای گوندەکانی ئیسێوە لە خەزای پشدەر گوندنشینان دەڵێن نۆژانکردنەوەی ڕێگەوبانەکان و دروستکردنی ڕێگای نوێ کاریگەری زۆر باشی لەسەر ئاوەدانکردنەوەی گوندەکان و هاتوچۆی گوندنشینەکان بەرەو شار دەبێت تەقریبەن بە تایبەتی ئەو ڕێگای گەناوێکی ئێستا دەکرێتەوە زۆر باوەڕت بکار ئاسانیکی بۆ خەڵک و بۆ میلەتەکەی زۆر ئاسانی کردووە زۆر شتێکی باشی کردووە ئەوجا خەڵک دەڕوا مەسەلەن شوێنی سەیران و ئیستراحەت و شتواشی لێ ئەوجا خەڵک گوندەکەی لێ دەچێتەوە ژیانی هاوینان لێی بەسەر دەبات ڕەنگە هەر ماڵێ بەری بۆوێ لەوێ بێت کە باس لە پرۆژەکانی ڕێگەوبان دەکرێت دەوترێت با داتاکان قسە بکەن بەپێی داتاکانی وەزارەتی ئاوەدانکردن و نیشتەجێکردن لە ماوەی 5 ساڵی ڕابردوی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان جگە لە نۆژانکردنەوەی سەدان کیلۆمەتر لە ڕێگای دەرەوەی شارەکان زیاتر لە 1100 کیلۆمەتر با گوژمەی سەدان ملیار دینار ڕێگا قیرتاو کراوە لە ماوەی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستاندا وەزارەتی ئاوەدانکردنەوە گرنگی زۆری بە ڕێگاوبانەکان داوە وەزیری ئاوەدانکردنەوە دەڵێت ویژدانم ئاسودەیە کە بەرپرسیارەتیم لەو کابینەی حکومەت کۆتایی دێ چونکە لەو کابینەیە سێ ئەوەندەی کابینەکانی پێشخۆمان کارمان لە ئاوەدانکردنەوە کردووە سەر ڕایبوونی قێرانی دارایی سەر ڕایبوونی کێشە سیاسی و ململانە سیاسیەکان ئێمە وەکو وەزارەتی ئاوەدانکردنەوە لە ماوەی 5 ساڵی ڕابردوو زیاتر لە 594 پرۆژەمان تەواو کردووە کە زۆربەی زۆری ڕێگاوبان بووە ئەگەر درێژی ڕێگاکان کۆکەیتەوە کە دروستمان کردوون یان نۆژەنمان کردوونەتەوە زیاتر لە 2185 کیلۆمەتر ئەتوانم بڵێم ڕێگای گوندەکان کە لەم کابینەیە ئێمە قیرمان کردووە ئەگەر بەراوردی کەی بە کابینەکانی پێشوو سێ بەرامبەری کابینەکانی پێشوو زیاتر لە 285 گوند ڕێگای قیرمان بۆ کردوون ئەوەی کە کردوومانە من نەفسیان خۆم مرتاحم هەستەکەم کە ئاسوودەم لەپەڵ ڕێگای دەرەوەی شارەکان گرنگیدان بە ڕێگای گوندەکان جێگەی بایەخی حکومەت بووە لە ماوەی 5 ساڵی ڕابردوودا جگە لە چاککردنی ڕێگەی دان گوند 285 گوند زیاتریش ڕێگەی هاتوچۆیان بۆ یەکەم جار بۆ قیرتاو کراوە ئارەسەمی کوردستان 24 ڕانیە